ساڵانێک ڕۆڵی دایک و کوڕیان بینی بەڵام بەداخەوە کۆچیان کرد دایک و کوڕ. ئێوە خوشکی هونەرمەندی کۆچکرد و بەرزانی قالەی خەڵۆزن. ئەمڕۆ هاتوونەتە پرسەی یەکێکی دیکە لەو ئەکتەرانەی کە لە نێو بەرنمەیە بۆ ئەویش خاتوو نەرمینە. قسەی ئێوە و بنەماڵەکەی ئێوە چێ بۆ کۆچی دوایی ئەم خاتوونە هونەرمەندە؟ بەڵێ ئێمە وەکو بنەماڵەی کۆچکردی و بەرزانی قالی خەڵۆز پرسە و سەرخۆشی خۆمان ئاڕاستەی بنەماڵی نەرمیخانەکەین. خوای گەورە بە بەهەشتی بەرینی شادکە خوای گەورە لە گوناحی خۆش بێت. نەرمیخان ساڵانێک بوو بە قسە خۆشەکانی بزە و خەندەی ئەخسە سەر لێوی هەموو کەسێک. بەداخەوە دایک و کوڕ کۆچیان کرد و خوا لێیان خۆش بێ و جێگایان بەهاش بێت بەداخەوە. ئێمە دەزانین ئەو دوو هونەرمەندا هەم کاک بەرزانیش هەم خاتوو نەرمین بە یەکەوە ڕۆڵیانە گێڕا لە نێو بەرنمەیە. باسی نزیکەتی ئەوانم بۆ بکە. باسی بە دایک و کوڕ شوبهانە. هەموو کاتێ وەکو دایک و ینی بەڕاستی هەروەکو دایک و کوڕێک خەڵک سەیرێکن ئێمە سەیرمان نەکرد بەڕاستی ناڵم ساڵانێک ڕۆڵی دایک و کوڕیان بینی بەڵام بەداخەوە کۆچیان کرد دایک و کوڕ بۆ بەرنامەش کۆتایی پێهات.